حاجی کاروان کاندیدی ژمارە 8 لیستی 105 یەکگرتوو هەوادارن و هاوڕێیان و دەنگدەران دڵنیا دەکاتەوە کە خۆ کاندیدکردنی بۆ پەرلەمانی کوردستان کار نەکاتە سەرکار و پرۆژەکانی و زیاتر لە خزمەتە ژاران و بێبەکاندا دەبێت. لە ڕوونکردنەوەکەی حاجی کاروان داهاتووە بۆ هەموو دۆست و خۆشک و برایەک دڵنیاتان دەکەوە کە خۆ کاندیدکردن بۆ پەرلەمانی کوردستان پشت بە خوای گەورە نایڵم بە هیچ شێوەیە کۆسپ و تەگەرا لەبەردەم پرۆژەکانم دروست بکات و کاریگەری بکاتە سەرکاری بانخوازی و خێرخوازیم کە سوپاس بۆ خوا ماوەی 22 ساڵە پیشەی سەرچین بووە بە بێ بڕانەوە و سەربوونەوە، بەڵکو زیاتر دەبێت لە خزمەتی خودا و ئیسلام و خەڵکی کوردستاندا بم کە پێشترش بەڵێنی تەواوی خۆمدا بە پێشکەشکردنی بەرنامە قوتار. هەروە نێوانی خۆم و خوا پەیمانم داوا نەک پەرلەمان بگرە هەموو دنیا بە کاری بانخوازی و خزمەتکردن منداڵانی بێباو کێرمەکەم ناپەڕمەوە. جارێشتر دڵنیاتان دەکەمەوە و ئەمە بڕیاری بەندەیە بۆ ئەوەی خۆشەویست و بەڕێز و ئازیز. بەڕاستان سەبارەت بە ڕوونکردنەوەکەی حاجی کاروان کاندیدی ژمارە 8 لیستی 105 یەکگرتووی ئیسلامی کوردستان ڕاستەوخۆ لە ستۆدیۆ میوانداری بەڕێز دەکەین کە لەگەڵماندا. کاک حاجی زۆر بەخێر بێت. دیارە بەڕێزتان خۆتان کاندید کرد لە لیستی ژمارە 105 بە ژمارە 8 کە بەڕێزی یەکێکی لەو کاندیدە بەهێزانەی کە چاوەڕێ دەکرێت دەنگێکی ئێزگا زۆر بەگوێرێ و خەڵکانی کە باس دەکەن دەنگێکی زۆر کۆ بکەیتەوە. لێرەدا پرسیارمان ئەوەیە جەنابت بۆچی خۆت کاندید کردووە؟ بسم الله الرحمن الرحیم. سوپاسدانەکەم. طبعا خۆ کاندیدکردن بۆ پەرلەمانە، پەرلەمانیش بۆ خزمەتی گەل و نیشتیمانە. ئەگەر پەرلەمانێکی چالاک و جوست و بەهرەدار و بەرهەمدار بێ، بێگومان حکومەتێکی ئازا و بە جورئەت و چۆنەڵی خزمەت گوزار ئەبێ یا خزمەتکاری میلەت ئەبێ. ئەگەر ئێمە تا ئێستاکە بە قەناعەتی من ئەگەر حکوومەتەکان یەک لە دوای یەک لە دوای ڕاپەڕینەوە تا ئەم لەحظەیە نەیتوانیوە بگاتە ئەو ئاستەی وەک خۆیان ناوێن ناوەساوە، تا ئێستا گەورە نەبووە، خەلەل لە وجودی پەرلەمانەکە بووە. پەرلەمانەکە ئەو قوتەی نەبووە، ئەو ئاستە جورئەتەی نەبووە کە حکومەت لە ژێر پرسیاری پەرلەمانە بێ، حکومەت لە ژێر محاسەبەی پەرلەمانە بێ، بۆ لەبەرەوەی بە جددی نەتوانراوە ئەو کێرڤەی لەناو پەرلەمانە هەیە کەمینەیەک و زۆرینەیەک لە ساڵحی حیزبەکان بەکارهاتەوە بە کوردیەکەی. ئەگەر من لەبەرەوە خۆمان بژاردووە، یەکەم ئەم کوردستانە پێویستی بە خزمەتکردنە، ئەم هاوڵاتیانە بێزار بوونە. دەیەها کەس ئەڵێ من بەتەمابوومە نەچمە پەرلەمان لەبەر ئەوەی بێزارم، ئەوەندە دەنگ بدەم هیچم بۆ نەکەن. من لەبەر ئەوە خۆمە بژاردووە، لەبەر ئەوەی ئێمە وا پەروەردە بووینە خیلالی ئەم 25 ساڵی ڕابردووی ژیانی خۆم، وا پەروەردە بووینە خەم لە خۆمان نەخۆین، خەم لە خەڵک بخۆین، پێشی خۆمان خەڵک تێربێ، خەم لە کێشەی میلەت بخۆین، کێشەی میلەت چارەسەر بکەین، ئەگەر خۆشمان برسی خەڵک تێرکەین. یعنی ئێمە بە پێچەوانەی ئەو کەسانین کە مەبدەیەکی دنیاییان هەیە، ئێمە لە دینداری فێربووینە، دینداریەکە وا گەورەی کردووین کە لا يؤمن أحدكم حتى يحب لغيره ما يحب لنفسه. أما قاعدة إيمان نابا يا إيمان تنطعوني بو خوتان شي تان بيخوشا بو بلان بركتان أما تان بيخوش بي. من أجر حزب كم ملد لبيشي خوم دولة من بي فقير وهجار لبيشي خوم نميني أما نشاني إيمان ما بو إيما داوالو لو جماورة أكين دنگ بكسي إيمان دار ودين دار ودسباك وليهاتو بدن بس أم همو صالة دنگ با کەسانێک ئەدەین، نە لە کەسی خوا دەست ئەگرنەوە لە پارەی خەڵک، نە قانونیش بەدەست خۆیانە. گرفتەکە لێرێ، ئێمە نە لە قانونی ئاسمانە ترسین، قانونی ئەرجی بەدەست خۆمانە. ئەوە تا ئەبینین لەناو ئەم هەموو پەرلەمانەیە کە دروست بۆ لەم کوردستانە، تا ئێستاکە یەک وەزیرێک محاسەبە نەکراوە لە پۆستەکەی خۆی لابێ، نەک وەزیر مدیر عامێک لە پۆستەکەی خۆی لانەچکۆ لەسەر گەندەڵیەک لەسەر من هەموو دزیەک، گەنجێکی بەسزمان لەوانەیە دە کیلۆ ساوەری بردبێ بۆ کۆترەکانی ئەوە محاسەبە ئەکرێ سجنەوە لەم حەتەیە دەماوە یا لەم عسکەر سەلامە. بەڵام ئەم هەموو دزیە، ئەم هەموو مەسئولە لە فڵان دائیرە ئەوەندە ملیۆنە نەما، لە فڵان دائیرە ئەوەندە ملیارە نەما، ئەوەندە دزیە کراوە. هەموومانی ئەعترافەکەین گەندەڵی هەیە، بە ئەعترافی هەموومان ئێستاکە عێراق یا کوردستان
پنجمین دولت العالم بۆ ڕەشوە وەرگرتن و بەرکرد خواردن و گەندەڵکاری لەبەرەوە کارسۆی من لەبەرەوە خۆم هەڵبژاردووە ئەرکی سەرشانی هەموومانە واجبە فەرضی عەینە بە کوردیەکەی ئێمە خراپە لابدەین من ڕەئا منکم منکەرن فەلیوغەیرهو بیدی هەر کەسی خراپەی بینی باوکم بەو پەنجەیە بیگۆڕێ بەو دەسەڵاتەی کە خوا کاتی هەڵبژاردن دەسەڵاتی گۆڕنێ بیگۆڕێ لەبەر ئەوە بەڕاستی من بۆ ئەوەی لەناو معاناتی میلەتە گەورە بووم و بە پەروەردەیەکی جوان گەورە بووین خەم لە میلەتە خۆین بۆ خەمەوە چین ناو پەرلەمان و ئینشاءڵا بەڕێزت کاندیدێشی دیاری نێولیستی 105 یەکگرتووی ئیسلامی کوردستانی ژمارە 8شی ئومێدێکی زۆر لێر هەیە کە دەنگێکی زۆر بێنی لەمانکەدا لاینی دەسەڵاتە گەرە سێرێکی لاپەڕی ڕۆژنامە و گوێڤارەکان و فەیسبووکین دیارە تانەوە تەشرێکی زۆر ئاراستەی ڕەنگە بەڕێزتان بکەن کە باز لەوە دەکەن بانخواز چۆن خۆی هەڵبژاردن بۆ پەرلەمان لە کاتێکدا لیستی دەسەڵات پڕیەتی لە کەسانێک کە خەریکی بانخوازین وەڵامی توە بۆ ئەوان چییە؟ آخر خۆی ئەوە ئەگەر تعریفی دەسەڵاتە بۆ بانخوازگونجاوە بۆچی بۆ یەکگرتو گونجاونی بانخوازیش من ئەڵێم ینی ئەوان ئەگەر تعریفی خەڵکێک بۆ بانخواز ئەوە بێ تەنها واعز بێ بانخواز خەم لە فەقیر نەخوا بانخواز خەم لە جیرفانی میلەت نەخوا بانخواز خەم لە گەنج نەخوا بانخواز خەم لەو ئەختیار ڕیشسپیانەی کە بەم چاوەی خۆم بینین دوێنێ پێرێ لەم هەولێرە لای مەقەڕێکی حیزبی زیاتر لە 200 ئەختیاری ڕیشسپیان کۆ کردبووە 25,000 دیناری بدەنێ بۆ ئەوەی دەنگیان بدەنێ من خەمی ئەو ئەختیارە ڕیشسپیەمە ئەگەر بانخوازیە سوکایەتی سوکایەتیە ئەو پەری ئیهانەیە من ئەڵێم ئەگەر بانخوازێک حەز بە ئازاری میلەت نەکا و کێشەی میلەت چارەسەر نەکا من چی بۆ خەڵک باز بکەم چی قسەی بۆ خەڵک بکەم ئەم کاری بانخوازیە منی واڕاهێناوە نە غیرەتی کوردایەتیم نە غیرەتی دینداریم نە غیرەتی خێزانیم ڕێ ئەدا دزی لەو میلەتە بکرێ و پارەی ئەو میلەتە بخورێ ئەو هەموو گەندەڵیە بکرێ منیش بڵێم خەڵکی نەدوعا بکەن خوایە ئەوەی زاڵمە لە ناوی بەری ئێخە زاڵم لە ناو ناچێ ئەگەر مەزلوم مەوقیفی نەبێ ئەگەر من خۆم بە مەزلوم ئەزانم لەگەڵ ئەو میلەتەیە ئەبێت زاڵم لە ناو بەرم کاکە زاڵم تەنها بە دوعا لە ناو ناچێ زاڵم ئەبێ مەزلوم مەوقیفی هەبێ من لەگەڵ ئەو شەعبە مەزلومەیەم خۆم بە مەزلوم ئەزانم من لەگەڵ میلەتا گەورمە لەبەرەوە ئەگەر بانخواز بانخواز کەڵ نەسێ بە ئەمر بالمعروف قورئانە فەرمێ ولتەکن منکم ئومە یدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر باشا معروف يعني كوتش عكبر باكا برلمان خراب لابا برلمان يتشاك بينا وزير خراب لابرا وزير يتشاك بينا مدير خراب لابرا مدير يتشاك بينا أما أصلي قرآن وان بي عليه إيه باشا منيش أقر لدواي أوي لناو أم جماعة خوش شويستيا قوربهم لناو يتيمة لناو بيوجنا لناو فقير وجار وقنجا قوربهم من أزان معاناتي أو ملتتشيا نكر مسؤول لێککە باوکی بەقەت دەیەها کوڕ و کوڕەکەی بۆ خۆی پاری بۆ پیا کردووە باسەکە لەوەیە لەبەر ئێمە یەکەم پەروەردەی دینیمان وا ڕێمان نادە بێدەنگ بین لەوەی کە ئەم خێروبێری ئەم وڵاتە بە تاڵان ئەبدرێ زوڵم و زۆرداری لەم میلەتە ئەکرێ ئەوە تا بەئاشکرا چاو سوورەکاتەوە ئەڵێ لولەی تفەنگەکە مەخەمە بۆ ئێوە دامنەوە تەسەوڕەکەی بەئاشکرا بەئاشکرا ئیعلانی شەڕ لەگەڵ کەسێکی دیندارەکە من ئێستاش لەبیرم ناچێ کابرایەک هاوڕی ئەو مەسئولەیە کە ئەندامی مەکتەبی سیاسی ئەو حیزبەیە نسخان بە منی وت وتی با سلطە بێتە دەستمان بە تەواوەتی یەک نەفەرتان نالین بەرەو مزگەوت بچن والله وبالله ئەمە قسەی ئەو پیاوە مەسئولەیە یەک نەفەرتان وتی یەک گەنجی بێ بەرەو مزگەوت ئێستاکە کە ئەبینن ئەم صحوە ئیسلامیە ئەم دینداری ئەم هەموو گەنجە مزگەوتەکانی پڕ کردومە و ئافرەتە باڵاپۆشە هەیە بۆیە کابرا دەسەخێنێت وسەر فیشە کڵاشینکوفەکەی بەوە ئەمان ترسێنێت بێنە سەر پرسیارێکی دیکە دیارە بەڕێستان ماوەی زیاتر لە 22 ساڵە لە هەردوو ڕێکخراوی رابطەی ئیسلامی و قەرەسی ئیسلامی کار کردووە لە کارە خێرخوازیەکانی وەکو کەفالەتکردی منداڵانی بێباوەک ئاوردانەوە لەو ئافرەتانی کە جگەرسوتاون دروستکردنی قوتابخانە و هەروەها بەشداریکردن لە دروستکردنی مزگەوت و ئەو عیەدە خێرخوازیانە بەڕێستان ئەگەر بستنا پەرلەمان دڵنیا ئەگەر دەنگی پێویستان هێنا تا چەندە بوون بە ئەندام پەرلەمانی تو کار دەکاتە سەر ئەو پرۆژە و کارە خێرخوازانەی کە ماوەی زیاتر لە 22 ساڵە کار لێگە دەکەین بەعکسەوە کاک سۆی ینی پەرلەمان ئەبێ تەواوکەری ئیشەکانی منە من تا ئێستاکە بانخوازیم و خێرخوازیم و بەدەمۆتوونی فەقیر و هەژار و چارەسەرکردنی کێشەی کۆمەڵایەتی و گەورەبوون لەناو ئەم گەنجانەیە مناڵێکی بچکۆلە لەناو بازار ناو جادێ بە منەڵی حاجی کاروان دێتە باوەش ماچی دەکەم من لەناو ئەوانە گەورومە لەبەرەوە کاری پەرلەمانی تا
تواو کاری کاری بانخوازی و کاری خیرخوازی و تیکلاوی کشی کمالیت یکانه نگدا برانا اگر من لناو دروی پرلمانه توانی بیتم او خزمته بکم بو لناو پرلمانه زیاتر نتوانو خزمت بمیلت تکم کم من استد لصلاتم نیا خزمتم با ملت کردو و کفظی خواه آزادی من نیا بو لناو پرلمانه نتوانم دفاع لکشی او ملت بکم بعکس و والله لبرو خوام حل بجاردو و بو پرلمان کبدین دارین مورگرتو والله بو خزمت دینه بو خزمت انسان کان خدمت انسان کان فرقی نیه لسجد بردن با خوا چون که قرآن به هر سی که پیک و ناو ناو و افرمی رکوع و سجود و فعل الخير هر سی که پیک و یعنی انسان با رکوع سجود بره بالا نتوانی خیر ببخشی به ملت کی چی من چی ل من بون من او هر قصی خیرم کرد با ملت کم بالا نتوانم وزیر کی گندال برم وزارت کی گندالی پاک بکم و چیم کرد و لبر او براسی من آلم خالقی کلی ولی او حاجی کارم با سیاست کردی با سلطه کردی من یک نصی یک بلیم یک قصی خلق او قصی لمن لبرکا ایم کار اکین بو بدا سینانی سلطه بلان بو خزمت دین و انسان نک بو اوی سلطه به پلسطین کار اکین بو اوی بگین منصبه بلان منصبه که بو خوام انا منصب درست اکین بو دین اگر دیندار و دین منصبی هبه سلطه هبه کابرایی که آوا تهدیدی دیندار ناکه اگر دیندار و اهلی دزگرتن با دین و منصب و کرسیان هبه نزی او ملت زیلی اکری نغشی لی اکری نخیانتی لی اکری نبودجه آخری ننوتی امدی او دیو اکری لبرو براسی اما ناویرین یکدن که گنمی بحرام بخوین چون که فمن یعمل مثقال ذره شر یرا اما واپر ورده بوینه بوی من حزکم جماور و اما بناسی که کسی که اسلامی خوی حالا بجیره یعنی پرورده بو با قرآن و با سنتی پیغمبر ولا محاسبه رب العالمین اترسی اگر امانت نفاریزی اگر رازگو نبی لگل ملتا اگر عادل نبی لگل ملتا حاجی کاروان کاندیدی جمهور هشتی لیستی 150 گرتو دوباره بخیراتن دکنی و ویسا کتن تامور خواست زوز پاس به هوی راشه درکنو خاندنی خانوکانی اندانشتوانی گرچی عرصه شاری کرکو خوبشند